ئێ خۆ دەمێکە بیستومانە ئەڵێ العقل السلیم فی الجسم السلیم، ئەڵێ عەقڵێکی تەندروست لە جسمێکی تەندروست، لە جسمی تەندروست غێر لە خواردنێکی تەندروستەوە بێت. وەڵاهی بە شێوەیەکی گشتی ئێمە کە باسی بەرهەمە ناوخۆکان ئەکەین، بەرهەمی ناوخۆ باشە بەس لە ئاستی تموحا نییە، لەبەرئەوە دەبێ پەری پێ بدرێ بەرەو پێش بەرێ، هەنگاوەکان کە نراون هەنگاوی باشن، هەنگاوی ستراتیجی نراوە، بەڵام دەبێ پاڵپشتی ئەو هەنگاوانە بکرێ. بەڕاستی یانی دەبێ کشتوکاڵ بکرێ بە سێکتەرێکی سیادی لە وڵاتە و دەعمێکی باش بکرێ هەم ئەوەی کە جوتیارە خاوەن ئاژەڵە بۆ ئەوەی بتوانین بەرهەمی پێداویستی مرۆڤ بۆ ئەوەی لە ژان پێویستمانە بەرهەمی بێنین و پێویستمان بە دەرەوە نەبێت، چونکە بە دەرەوە ئێمە زانین زۆر تەئسیر لە ئابوری وڵات دەکات، تۆ بێ بە عوملەی سەعبە بە دۆلار یان بە یۆرۆ شتەکان لە دەرەوە بێنی و ئەو quality یەش نابێت کە خۆت دەتەوێ، بۆیە ئاسایشی خۆراک دەکەوێتە مەترسیەوە. ئەوەی کە لە کوردستانا هەیە بە تەسەوری من یانی 6,171,083 سێ نەفەرەوە نفوسی کوردستان هەرێمی کوردستانی عێراقە بەپێی داتاکان کە لە وەزارەتی پلاندانان هەیە، بەڵام هەرەکی یەک دەمی هەیە یانی 6 ملیۆن دەممان هەیە. باشە ئەی دوانزە ملیۆن دەست ناتوانێ ئەم دە دەم تێرکا؟ لەبەرئەوە ئەگەر پلانی ستراتیژیە بێ و بەم نەفەسە لە ئیشەکان بڕوانین ئێمە ئەتوانین کوردستان نەک بۆ کوردستانی خۆمان بیکەین بە سەبەتەی زراعی کشتوکاڵی عێراق و ناوچەکەش. بە تاکید بە تاکید یانی یەکێک لە پلانەکان لە بواری کشتوکاڵە دەبێ دەعمی زراعی هەبێ بەڕاستی یانی دەعمی کشتوکاڵی هەبێ ئەوجا بنەتۆ دابینکردنە کەرەستەی ترە بۆ جوتیارە بۆ خاوەن ئاژەڵە پەیدا بێ، ساغکردنەوەی بەرهەمەکانیەتی، هێنانی تەکنەلۆجیای نوێیە بۆ ئێستا زۆر لە بەڕێزانی کە لێرە بوون باسی ئەوەیان ئەکرد تەماتە فڕێدرێ خەیار فڕێدرێ ئاوای لێ دێ، بەڕاستی ئەوانە ڕێگەی زۆر هەیە تو خۆ ئێمە توانین خەیارەکە سوێر کەین، توانین تەماتەکە وشک کەیتەوە، توانین بیکەی بە دۆشاوی تەماتە، یانی پلانی تەواو دانرێت بۆ ئەوەی بتوانین ئەو ئیشانە بکرێت، دەعمەکە خۆ هەر بەوە ناکرێت تۆ بێی مەسەلەن پارەکە بەی بە خاوەن ئاژەڵەکە یا بە خاوەنەکە توانی تەکنەلۆجیای نوێ بێتە وڵاتەوە، مەعمل بێتە وڵاتەوە و پلانێکی تۆکمەی وا دانرێت و سنوورەکانیش بەڕاستی هەندێک ئەویش یەکی یەک کێشەی سیاسی یەکێکە لە کێشەکان کە ئێمە بەڕاستی سنوورەکانیش بتوانین کۆنترۆڵ کرێ بە تاکید ئەو بوارە باشە بێ و دەعمەکەش جێگەی خۆی ئەگرێت. ئەڤ مەوادە لەر بواری دا ئەوە ئەم ئیعتماد کن سەر تەڤەکێ دە. مە هەبێ تێدە ئەڤ گۆشتە حەسەبێ مواسەفاتێ عێراقی ئێمە هەگەر ئەڤ گۆشتەکانە کە فەحس. طبعا اهتمام بە ئەجرەت داخی گەلەک پێویستی هەیە تێدا بگە حەن اهتمام کردە بە یعنی ئێمە بگە ئاژەل مصدرێکی ئەساسیە خواردنی دەفمەل یعنی الکوردستانی دێت ئەوە کە هەکە تو بزنە بگە حانیان هەر فترەکی یعنی ئاژەل تێتە ئیستیرادکردن لە بەرازی لە دەولەتی دیگەلێک تێنا یعنی ئیستراد بۆفمە ئەو کردە ئەگەر ئەم دعمە ڤی مشروع بکە تێدا ئاژەلە و نەبەس ئەمە ئاژەلە هەمی ئەنواعی جۆرت یعنی حیوانە حتا دەواجنە ئەوە دەژی دەعمێکی بەسیت هەبێت تێدا، بەرنامەیەک هەبێت، رێکخستنێک هەبێت بۆ بەتەدە، مارکتینگا وێ یعنی تەسویقە گەلەک گرنگە بۆ تەدە، هاریکاریا یعنی جوتیاری مە هەبێت تێدا و support ا بکە تێدا، ئەکید تەبعەن quality ا وێ سەد سەدەی چترە ئەبێت یعنی تێدەج دەربە ئەوە کە تێدە، شنا هەمیش ناحیا بەش ناحیا مقاومە بۆ نەخۆشیە، شناحیا quality ا گۆشتێ وێ، شناحیا یعنی ئەبێت محەلی هەمی رێگا نایتە مقارەکردن گەلتە، بە پێویستی هەیە ئنو بێتە دەعم کردن بۆ ئاژەلە. وەکی مە گوتی ئنو دەزگەهەک بێتە دامەزراندن، رێک خستن بێتە ئەو کردن تێدە، تەنزیمەک بێتە ئەو کردن تێدە، ئەف تشتە دەعمەک هەبێت بۆ جوتیاری ئەوەکی تێدە بەردەوام ئنو توزانی هەکەر یعنی دەعم هەبێت بۆ ئەوەتە مەی فەلاحی دمە خودان کرد چ هەکەر ئاژەڵ بێت، چ هەکەر مریشک بێت، چ هەکەر نوعێت ماستی ئەو بێتێدە. یاش هەمی گرنگترە انو مارکتینگا وێ تەسویقا وێ یعنی ڤێگا حالیەن مە توجی مەی مەحەلی احتمالە نەشت منافەسە ئستیراد کردی دەشت ناحیە سعری ڤێ بۆ لە دەروە دەعمی هەیە ئەڤ منتوجە وەختی تێت لێرە زۆر ئەرزانترە لەی مە یعنی قازان ناکت انو استفادە ناوێرێت بەر هندێ ئەوتە ئێمە ڤێگا حالیەن پێویستی هەنە نو دەعمەکی هەبێت بۆ فەلاحی دەبا ئاژەڵا خودان بکێت دا پشێت خودان بکێت استفادەشی ببنێت. تەبعەن ئەڤ خۆراکیش دەرڤە تێت ئەکید پشکنین بۆ بێتە کرن یعنی نە هەموو هەوسە بشکلکی عەشوایی تێدەن یعنی نەشی بژین و سەبەب ئەنو بەس ئەو سەبەبە بەس وەکی ما گوتی ئەو خۆ پشکنین تێدەکردن یعنی دیف ستەندەرت مواصفاتە ئەبێت ئەم پشن احتمال سەر کردە پێویستی هەیە تێدا هەندێک پشکنینی دژی پێتەکردن. یعنی بۆ با مەوادە ئەبێت یعنی ما یعنی دەزگهێکی دی هەبێت ئەندەکرن ما دی هەبێت دا یاسا هەبن ئەم اعتماد کن یعنی بەردەوام پشکنی بتەکردن با بۆ با مەوادت ئەبێش دەربەت تێن تێدا عدا با پشکنین ئەبێت دەکردن مثلا فحصی دا ئەم بزانن یعنی کات حتا چەند ئەب مەوادە تەندروستینە بۆ فمە ئەنە. بەس من کە هاتم بزنی سپیمە بینی یانی پرسیارم کرد پێیان وت کەژێ ناویشم نراوە بزنی ڕەش و سپیمە بینی پێیان وت پنۆر هەتا زۆر الحاحم لە تەلەبەکانم کرد کە لەسەر ئەوە ئیش بکەن چونکە ئەوە کەس نایناسێ کەواتە لە کوردستان سەرچاوەی زۆر زۆرمان هەیە ئێرە سەرچاوەی ژیانەوەی مرۆڤایەتی لە سەردەمی نوحەوە هەموو ئەدیلەکان بۆوە ئەڕۆن. دەڵێن حەزرەتی نوح لە کەشتەکەش هەموو ئاژەڵەکانی بەخێر کەواتە سەرچاوەی هەمووی لێرەیە.